ئای دڵ بەسە دە ئارام بە هیچی تر شێت و شوور مەبە. نەفرەت کە لە پارە جوانی بە هیچێکیان مەجبوور مەبە. هەرچی جوان بێ وەفای نییە بە جوانان پشت ئەستوور مەبە. ماڵیش هەتا سەر نامێنێ دێو دەڕوا پێی مەغروور مەبە. دێو دەڕوا پێی مەغروور مەبە. ئەوەل بە نێوی خودای بەخشندە و میهرەبان. ئازیزان خۆشەویستان ئەشۆ ڕێککەوتی چاری پێنجی ساڵی 2022 کۆڕێکی دۆستانەمان پێکهێناوە، دانیشتنێک دانیشتوین بۆ سازدانی ئەجێژ زیلانە بۆ برازد ئازیزم کاکە حەمەی ئینزیباتی خۆشەویستە بە خۆشی کاکە حەمە و خۆشەویستانی پێشکەشە بە کاکە بیلال چاوشین کاکە شوان ئەمیر و کاکە حەمە عەرباوی خۆشەویست. پێشکەشە بە کاکە سلاح گۆران و ئەحمەد غانم، کاکە مەحمودی فەرمانی، کاکە بارزان مەعرەزی خۆشەویست. هەرچی فلم بەرداری ئەو بەرنامەی دەکەوێت سەر شانی کامێرەوان کاکە بەڵێن پایتەختی، دەست و پەنجەی ڕژەن کاکە هێمن مامەندی و دەنگی براتان ئامانجی ئینزیبات. شاد و. شێت و دێوانەت کردم بە چاو و ئەبرۆتەوە و عیشقی تۆ لا دڵی من جێگای خۆی کردۆتەوە و هەرچی خەمی دنیایە لە دڵی من کۆبۆتەوە و خۆشی و شادی جارانم هەمووی لەبیر چۆتەوە و دڵدارم خۆشەویستم مەرگم نزیک بۆتەوە و ئامان بەر لەوەی بمرم بمکوشە بە خۆتەوە و ئامان بەر لەوەی بمرم بمکوشە بە خۆتەوە. ئەو جوانم هەڵبژارد بوو لە ناو جەمعی بەشەردا و پاش 100 ساڵ خۆشەویستی دەستی لە دەستم بەردا و بە تەنیای بەجێ هێشتم لە باوەشی قەدەردا، ئەو هەموو مانگ و ساڵم لە پێناو بە هەدەردا و شەرتە داوێنی دەگرم من لە ڕۆژی مەحشەردا، تەنیا و تەنیا مامەوە لە ناو خەم و کەسەردا، لە ناو خەم و کەسەردا. غەمبار و پەرێشانی بە هیچ کەس نییە باکت، خوا بمکا بە قوربانی جەستەی ماندوو هیلاکت، بۆچی خەندەی نابینم لە ڕوخساری خەم ناکت، تەنیا عەسرەت دەبینم من لە ئاکاری پاکت، خەولەن لە بۆ خواز بێنیت داکم بێتە لای داکت، خوا بکا داکت ڕازی بێ و دڵی نەرم بێ کاکت، بۆ حەمەی ئینزیباتە جێ بدە بەندی کاکت، جێ بدە بەندی کاکت. دەڵێم سەرم هەڵبگرم بچمە چۆڵ و سەعرایان، زۆرم دەردا سەری دیت ئاغ لە دەست بێوەفایان، سوێن بێ هەتا من مابم چیدی ناچم لە دوایان، هیچی تریش جێ نادەم بە قسەی بێمانایان، دەزانم تەواو نابێ فتنە و دەرد و بەڵایان، یاخوا تا سەر نەبێ کەیف و شادی دنیایان، شاهێدی حاڵی منن هەموو دۆست و ئاشنایان، بۆ حەمەی زیباتێ خۆشم دەوێ بێپایان، بۆ شوانە و بۆ بیلالی بەخۆم دەبمە فیدایان، بەخۆم دەبمە فیدایان. وەختە لە تاوی جوانیت ڕووم لە چۆڵ و سەعراکەم، وەکو مەزنونی کێوان خۆم بۆ شێت و شەیداکەم. تەنیا و تەنیا تۆی دەوێ هاوار لەو دڵە خەم ناکەم، قەت لە تۆوە ڕز نابم هەرچەندت تەماشاکەم. دەست هەڵناگرم لە باڵت هەتا لەسەرام خاکەم، تاکەی بپاڕێمەوە لە خوای گەورە داواکەم. گەر باڵای تۆ بۆ من بێ دەبێت تەرشی دنیاکەم، چی خزم و کەسی هەمە لە هەر هەمیان عاشاکەم. پشتم لە هەموو کەسکەم تەنیا ڕووم لە خوداکەم، ئەو کات پێت دەڵێم خانم تۆش پێم بڵێ پاشاکەم. هەرچی سەروەتی هەمە سوێن بێ هەمووت فیداکەم، بسووشی عەمەیمە سوکەی ئەو کوڕە چاکەم. بۆ بیلال چاوشینە دەڵێی جوانی دەبێ خۆمی فیداکەم. ئای سەرمای زستان تەواو بوو هاتەوە وەرزی بەهار، بەهار چەند لە بێنازا غەمبارن دەشت و کۆسار. سەما ناکەن وەک جاران بولبول و گوڵ و گوڵزار، نە قاس بە قاس پای کەودێ نە هاژەکانی و ڕووبار. چەند بێناز و ڕەگ زەردن گەڵای گوڵ و گەڵای دار، غەمباریان پێوە دیارە بولبول و عاشق و دڵدار. بەهارێکی غەمبارە دیارە بە ڕەقس و ڕوخسار، بەهارێکی غەمبارە دیارە بە ڕەنگ و ڕوخسار. بۆ ئەمەی ئینزیبات بە دوور بێ لە چاوزار، سوکەی بیلال چاوشینیم بە تۆ دەکەم ئیفتیخار. شوانی مەمەمیری بەو بەندانە دێمە خوار، ئاگای لە حەمەی بێتن خالقی پەروەردگار. بۆ ئەمە عەرباویە و بە دوور بی لە چاوزار. چەند جاری دەیبینم دێو دەڕواتن بە پەلا، ئاگای لە من نماوە نازانم چێم مەسەلا. هەر چاوەڕێ ژوانێکم هەڵناکەوی ئەو هەلا، فرمێسکم دێتە خوارێ وە کارێز و جۆگەلا. وەختە نەتاوی ئەو قسەی ببم بە دیان و فەلا، هەرچی دەکەم نایگەمێ زۆرم کرد مەعاوەلا. وەختە خۆم ئینتیعارکەم بە ڕوومانە و قومبەلا، بەدڵ عاز دەکەم بمرم بمگاتێ ئەو هەزەلا. ئەو بۆ خۆشی خۆی دەژی خوانێ بە من مەعتەلا، ئێواران لە زیان نانی دەخوا شیر و نەستەلا. یان بۆ پۆزی سنابی دەیکێشێتن نێرگەلا، دەزانم بۆ یەک نابی لێک دوورین بە مەرعەلا. دڵی خۆی نادا بە من هێندە لێم بێ ئەمەلا، بۆ هەمەی زیباتیا کەوتمە سەر مسەلسەلا. بەندی سلاح گۆرانیە هیوای میللەت و گەلا، بۆ ئەحمەد غانمیە خۆزە دەڵێ ئەزەلا. ئەو خوایە لێ بە دوورکە هەرچی دەردی هەزەلا. بۆ مەحموود فەرمانیش مەحموودی فەرمانی هیوای میللەت و گەلا. مەحموودی فەرمانی من نەیناسم بێ عەلەوە. ئای لەبیر ناکەم ئەو شەوەی هاتم لە تۆ میوان بووم، خیراری جێژوانمان بوو لە مێژ بوو چاوەڕوان بووم. چەندە خۆش بوو ئەو کاتەی لەگەڵ تۆ دەست لەملام بووم، لە مێژ بوو لەگەڵ تۆدا بە ئاواتی زێژوان بووم. تاکە شەو بوو لە ژینم ئەوەندە شاد و مان بووم، ئەو شەوەی تا بەیانی لەگەڵ تۆشان بەشان بووم. ئەو ڕۆژەی بەجێدێشتم من تووشی دابڕان بووم، وا نەزانی لەگەڵ تۆ بێوەفا و بێ پەیمان بووم. مەگەر هەرخوا بزانێ چەندەت بۆنی گەران بووم، واز دەکەم بەزارێ بەدبەخت و ماڵ وێران بووم. بۆ حەمەی انزیباتیا ئەو شۆ لە تۆ میوان بووم، بیلال چاوشین لێرەیە پایەدار بێ خوایە دڵخۆش و شادومان بووم. پایەدار بێ کاک شوانە قەت ناڵێم پەشیمان بووم. بۆ حەمە عەرباوی لە مێژ بوو چاوەڕوان بووم، ئەو دانیشتنەی بۆ دەکەم ناڵێم لێی پەشیمان بووم. پڕبەدڵی خۆم خۆش دەوێی لە دڵی مندا مەحبوبی، چەند دڵ خۆشم ئەو کاتەی لەگەڵ ما ڕووبەڕووبی. هەرچی سەروەتی هەمە بە فیدای چاوی تووبی، هیچ جوانێکم نەدیتیە هێندەی تۆ لێ هاتووبی. وەک تۆ زندی و زۆرزان و بە شەرم و بە ئابڕووبی، حەیفە لە ماڵێ بابت بێتاقەت و ماندووبی. تازە دەست هەڵگیردنیم هەتا بە ڕۆح زیندووبی، سوندم خواردێ دەتینم هەموو دنیات لە دووبی. شێعەز دەکا پێک نەگەین لە ئاهی من گڕووبی، لە چاوەڕوانی تۆدا دەسووتێم وەک یەعقوبی. ئەو عێراقەی گەڕاو شیمال لەگەڵ جنوبی، هیچ کەس نەبووە وەکو تۆ لە دڵی من جێگەی بووبی. نەشەی ماسی تۆ نەبێ مەست نابم بە مەشروبی، بۆ ئەمەی انزیبات ئەو سڵاوە لە تووبی. پایەدار بێ کاک شوانە پایەدار بێ شوانە لە دڵی مندا مەحبوبی. کاک بیلال لێرەیە چەندە جوانە ئوسلوبی، لەگەڵ حەمە عەرباوی یا ڕەبی سەرکەوتووبی. بۆ سەلاح گۆرانی لەگەڵ شوێنێ مەرغوبی، یاخوا تاڵی نەبینی هەتا بە ڕۆح زیندووبی. بەڵێن جوانی تەسویرکە و پەخشی کە لە یوتوبی. لەبەراو بەژنەت دەمرم هەڵچوە وەک منارەیە، هەر لە باڵای تۆ جوانم ئەو کرمەک و گوارەیە. ڕۆژیانم بە فیرای ئەو چاوە بە خومارەیە، زولفی تۆ بۆ گەردەنم تەناف و سێدارەیە. هیچیان وەک تۆ جوان نینە چی کچی ئەو شارەیە، لە تاویشق و جوانی تۆ دڵم پارە پارەیە. بۆ پێم ناڵێ چی چارەی ئەو دڵەی ئینکارەیە، بۆ سەلاح گۆرانی بەندم گرد دووبارەیە. بۆ ئەحمەد غانمیش مەشهوری ئەو شارەیە، قوربانی مەحمودی بێ هەرچی ماڵ و پارەیە. قوربانی مەحمودی بێ هەرچی ماڵ و پارەیە.